جۆرەکانی ماسولکە، ماسولکە ئەندامێکە دەتوانێت بە ڕێگەی ڕێکوپێک گرژ بێت، کە ماسولکە شانە و لوولەکانی خوێن و دەمار و پێستەرە شانە لەخۆ دەگرێت. هەندێک لە ماسولکە سەرەکیەکانی لەشی مرۆڤ لە شێوە یەک تا نۆ سڵاوتان لێبێت. ئێستا خوێندکارەکانی شەشی ئامادەیی بەشی با بڵێین زانستی و ئەدەبیەکەی لە خۆ ئامادەکردنان بۆ هۆڵەکانی تاقیکردنەوە و با بڵین کە خۆمان پێڵین امتحانی بەکەلۆری. هەندێک لەو تەلەبانەش داخڵ نەکراون گلەیان هەیە ئەڵێ ئێمە غەدرمان لێ کراوە ئەبایە داخڵ کراینایە هەنێ خوێنکار ئەڵێ پێویست ناکا بۆی کە تەلەبە داخڵ نەکرێت با بچێت ئیمتحانەوە خۆی ئەگەر دەرەجەی نێنا ئەوا بۆ ساڵێکی تر مێنێتەوە ئەمەشیان ڕەنگە ڕاست بێت با بزانین ئەم تەلەبانە چۆن خۆیان ئامادە ئەکەن بۆ کاتی تاقیکردنەوە تا چەندێک سەعیەکەن ماوەی چەند سەعات ئایا بینی خۆمان بێت خەشەکەن کە خۆمان پێڵین قۆپی. ڕۆژانە سەعی خۆمان ئەکەین لەگەڵ برادەرەکانەوە ئیتر یەینە پارکێک یا ئیتر ئەچینە ماڵی یەکتری پێکەوە سەعی ئەکەین خۆمان سەعی ئەکەین و ئاوا. ئەڵێن جاران تەلەبە کە ئیمتحانات و شتی وای بوو چوو سەری کەچەڵەکەی بۆی نێتە دەرەوە. وەڵای زیاتر ئەو تەلەبەی شەش بوو ئیتر بۆ ئەی کە نەیەتە دەرەوە و زیاتر بچێ بەلای سەعیەکە بەڵام ئیتر ئێستا ئەوە نەما زۆر کەسیش یەعنی بێزار بووە لە مەکتەبەکە. وەڵای ئیمتیحانی ئەمە ئەوەنە قورس نیە بۆیە من زۆر سەعی بۆ ناکەم دەرەجەشم باشترە ئیتر بۆیە زۆر پێویست ناکات سەعی کەم. مەسەن زۆر تەلەبە هەیە ئەڵێ من ئەبوایە داغڵ کرامایە یا مەسەلەن هەیە ئەو تەلەبان تەلەبێ مەجموعە تەلەبەیە داغڵ نەکراوە ئەمساڵ تێگەی هۆکاری ئەمە بۆ چێ گەڕنیتەوە پێش هەموو شتەکان؟ وەڵای بڵێم هۆکاری چی وەڵای تەلەبە خۆی کەوتووە یعنی من ئەگەر سەعی کەم و هەوڵی خۆمم داخڵەکەم بە تاکیدی وایە جای تر سەعی تەلەبە خۆی گەوتو ئێمە ئێستا ڕۆژانەیەن لێرە لە بەیانەوە تا ئێوارە سەعیەکەین وەڵای ڕۆژی وا 6 ساعت 7 ساعت دەچێت. سڵاو. سەلام بەخێر بێی. تەلەبەی شەش؟ بەڵێ. زۆر چاکە. چۆن خوا ئامادەکەی بۆ؟ بەقورعان قسەم پێ نییە. بڕۆ لەوە بپرسە. بۆ قسەو پێ نییە؟ وەڵایی بڵێم چی؟ لە ئیمتحان ئەترسی؟ ئارە وەڵا. چەنێک لێ ئەترسی؟ وەڵایی بڵێم چی؟ ئەی سەری خۆتە بۆ کەچەڵ نەکردووە؟ وەڵا کەچەڵم کردووە هاتۆتەوە. یانی ئەمە دووەم جارێتی؟ ئەرە وەڵا بەتەمام. باشە بۆچی مەسەلەن تەلەبە ئەچێ سەری کەچەڵەکە بۆچی ئەو؟ وەڵا بۆی سەعی کە بڵێم بچی. بۆی نەیەتە دەرەوە؟ ئارە وەڵا. زۆر چاکە ڕۆژانە چەند سەعات سەعی ئەکەی؟ وەڵایی جاری وایە دە سەعات جاری وایە شەش ئاوایە. لە چ شتێکی ئیمتحان ئەترسیت؟ وەڵایی بڵێم لە شتێ سەعیم نەکرد بێت و هاتبێتەوە ئاوا. مەسەن زۆر جار ئەڵێ تەلەبێک ئەڵێ سەعیم کردو لە هەموو شتەکانەوە کەچی دەرەجەیەکی بۆ نەهاتۆتەوە کە خۆی بە دڵی بێت. وەڵای زیاتر ترسە ئەوەی ئەچی ئەیخوێنیتەوە ئەو ناترسی لێو تێکەچێ. شتێکە بە چرپە پێ بڵێم بەس بینی خۆم و خۆت بێ بەتەمای قۆپی کردن نیت؟ ناواڵا ناواڵا. باشە ئەو هەموو کەسێکیش پێی زانین گوێیان لێ بوو. وەڵای لەسەری ساڵە زیاتر کەس نایکەن قۆپی بەڵام ئیتر لە مانگانە و خۆم خۆم کردوو بە قۆپی. خۆت قۆپی کردووە؟ ئارە وەڵا. خۆ کەشف کردی ئەڵا. چۆنی قۆپیەکەو کرد بە چ شێوەیەک؟ وەڵای تر شێوەی زۆر هەیە قۆپیەکە. نەوەڵا سەر تەز نا بەڵام ئیتر وەرەقەوشت هەیە ئەینووسیتەوە بۆ زیاتر بۆ ئینشا. وەڵای ئێمەش زیاتر لەسەر وەرەقەمان کرد یان لەسەر قەڵەمەکەمان تاشی و قۆپیەکەمان لەسەر کرد یا لەسەر تەختەکە ئەمان کرد ئیتر بەس جاری وا مامۆس یان ئەچوونە تەنیشت هاوڕێکی زیرەکمانەوە بەڵام تر مامۆساکان جێکانیان نەگۆڕی تر ئەوە قۆپیەکە ناکرا. پرسیارێک لە تۆ لە کاتی ئیمتحانە تا چەندێک مەسەن ئاوا لێکەن دەدەی دەدەی پێمان بڵێ. بەڕاستی زۆر بەس من یەکەم جار دانەیەکمان لە پۆلە ناوی ناوەکە نانین بەس پێ ئەونەی پێوتم ئەونەی پێوتم خۆم چلمەیە کردم بەسی ئەونەی پێوتم ئەونەی پێوتم وەڵا مامۆستا سەر لێ مەسەنێ وەرەقەکە ئەبم بە سفر ئەبێ بە سفر ساڵەکەش دەڕوا و ئەبێ بە سفر هیچ پێ نەوتەوە؟ نەوەڵا. باشە ئەم پرسیارە بینی خۆمان و کەسیش نەیزانێ باشە کامێرەکەش تۆزێک ئی نەکەین قەت قۆپی کردووە؟ نەوەڵا تا ئێستا نەمکردووە قەت نەوەڵا. نەم کردووە منیش. ئەی تۆ؟ هەندێ جار هەندێک بەڵێ. وتی این کز کردبوو ئەوە نییە بێدەنگ کردبوو وتم بزانم ئەڵێم چی لە پۆلی پێنجا کردومە ئەویش بۆ مانگەکان جانیوەری فێبریوەری مامۆسا وتی وەرەقە دەرکەم من نووسی بوومەوە هەمووی لە وەرەقەیە و قسبووم بەو دێ وتم مامۆسا وتی ناو نووسیوە وتم ئا سێ وەرەقێکی کردی لێ سند گرتیتی؟ والله قۆپیەکەی گرت؟ ئارە والله والله هیچ تر وەرەقێکی ترم دەرێنا وتی لە سەرەتاوە دەست پێ کرد. باش بوو هەر مەسەر نشی نەکرد. مەجال تەیە ئەڵێ ئیمتیحان کەرۆ وەرەقە و لێ سەنێ و دانێک تیا دەڵێ چیە زانی بینوسە. بۆی بێ بۆی کە تۆش لەوانەیە مامۆستای بۆ ئەوەی بێ تۆ هەستی پێ بکەی کە مامۆستا چەندێک هاوکاری خوێندکارەکە. ئەرە وەڵا مامۆستای وایە باشە بەس جارێ لەو کاتەیا وەرەقە لابە لە بەسا دانێک تیا داڵێ چیە زانی بینوسە. باشە تا چەندێک ترستان هەیە؟ لە ئیمتیحانا؟ وەڵایی من زۆر زۆر ئەترسم لە ئیمتیحان. ئەڵێم تەلبە جاری وا وانە ترسە قەڵەمەکە ئەخوا. وایە ئەوەنە بیرەکاتەوە لە شتەکان ئەو شتەکان لای خۆی گەوراکە ئەگەر بۆ نمونە شتێک بە ئاسانی وەرگێت توانی بە ئاسانی دەرچی بۆ نمونە ئێستا من بەس لە ئینگلیزیە ترسم کردومە بە وەهیمە لە مێش خۆماوە ساڵێک مامەوە بەس بۆ ئینگلیزی ئەم ساڵیشەوە هەر دەرنەچوم لە ئینگلیزیە. جاران شتێک هەبوو زۆر سەیر بوو مەسەن هەرچی تەلەبەی شەش و پێنج و بەتایبەتی ئەوانەی کە چن امتحانی بەکەلۆریەوانە سەری خۆیانیان کەچەڵە کرد تێگەی بۆی نێنە دەرەوە ئێستا کەم کەم ئەو شتە ئەبینین. وەڵا شتێکی باشە ئەوە بۆیە کە یەکەم بۆی سعی زیاو بکرێ دووەم بۆیە ڕوونێ بێتە دەرەوانێ کە چی بۆ شوێنێک ڕوونێ بۆی سعیەکە زیاتر بکەی بەڕای من شتێکی باشەوە کە چەڵی دەرەجەیەکی باشێنێ ئەرەوەڵا شتێکی باشە وەڵا هیوادارم خوایە هەمووتان دەرەجەیەکی باش بێنن و بەو دوعانە بێ کە دایک و ئەوان بۆتان ئەکەن دەی خواحافیز. چونکە ئێستا تۆ بەتەمای بڵێی نەوە ئێنم لەوانەیە لە ئیمتیحانەکانە زۆر باش نەبیت ئەو دەرەجەیە بۆ نێت لەوانەیە زیاتریش بێنی وایە؟ ترسێک هەیە لە دڵا هەیە قەلەقیەک هەیە؟ بەڵێ بە تەئکید ئەو هەموو کەسە ترس لە دڵیا هەیە کە ئەچێتە هۆڵی ئیمتیحاناتەوە. باشە ئەمە بۆ شتێکی خۆش باسێکین مەسەن هەنێ تەلەبە هەیە قۆپی ئەکات باشە هیچ محاولەیەک هەیە مەسەن بیبیستی یان خۆت مەسەن بیکەی؟ نەوەڵا جا من ئەگەر قۆپیم کردایە سەعیم ناکرد چونکم قۆپیەوە تۆ بە ڕەنجی شانی خۆ ئەو هەوڵە بێ باشترێکە. عیلمیت وانیە؟ بەڵێ بەڵێ. بەتەمای چیت؟ وەڵی بەتەمای سەعیم و بەتەمای نەتیجەیەکی باشم. حەزەکەی چ کولێک وەرەگرێت تۆپ؟ وەڵی بەڵێ هەموو کەس حەزی لەوەیە ئەگەر بێت هەموو کەس حەزی لێتی بەس کە نەژێ دەسەڵات نییە. بەپێی دەرەجە ئێستا من حەزم لە ئینگلیزیە بەڵام کە دەرەجەکەم نەیەنا ناتوانم بەپێی ئینگلیزی لەوانەیە 85 بێ بۆ عیلمی بەڵام ئیتر نازانم بۆ ئەدەبی. باشە ئێستا من پرسیارێک لە هەردووتان ئەکەم هەست دەکرێ مەسەلەن کاتی امتحانات ئەو پرسیارانەی کێتەوە زۆر قورسترێک لەوەی کە تەلەبە پێشبینی بۆ کردووە باشە مەسەلەن زۆر جار پرسیارێکێتەوە تۆ ئەسڵن لەوانەیە تەسەور نەکردبێت بەڵێ وەڵی ساڵ کەوت ئیتر ساڵی وایە سوالەکان ئاسانە ئیتر ساڵی واش هەیە قورسە بەپێی ئەو بڵێن تەلەبە زۆرە ڕات ئیتر ساڵی وایە وای لێکەن کە بڵێن مناجەکە قورس بێتەوە بۆی کە دەڵێن شوێنەکان بە باشی وەری وەربگیرێت لە شوێنەکانە. ئەو مامۆستای کە با بڵێین دەرسی بە تۆ وتۆتەوە ئەم کتێبی تەواو کردووە لەگەڵ تۆیە؟ بەڵێ بەڵێ ئەرە وەڵام و دەرسەکانمان تەواو کردووە. بەڵام چونکە هەنێک تەلەبە هەیە مەسەلەن مامۆستا ئەگرن لە دەرەوە بە پارەیەکی زۆر زۆریش باشە و زەختێکیش لەسەر تەلەبە و لەسەر خێزانی ئەو تەلەبەیە ئەو خوێندکارە ئەمە تا چەند هۆکەی بۆ چیە گەڕێتەوە بۆچی مەسەلەن لە هاوینە یان کاتی امتحانات دەچێت مامۆستایەک ئەگرێ بە کرێ و بە پارەیەکی زۆریش؟ وەڵاهی خۆی تەلەبە گەر هەوڵ بات پێویستی بۆ مامۆستاگرتن نابێت لەبەرەوەی لە مەکتەبا خۆی مامۆستاکان دەرس وا شەرحەکەن کە پێویستە بەوە نەبێت کە مامۆستا بگریت بەڵام ئیتر هەنێگەیە لەوانەیە لە مەکتەبا جوان گوێ نەگریان ئەوەی هەوڵی خۆی نەیات پێویستی بەوە بێت کە مامۆستا بگرێت. وەڵای شکور بۆ خوا ئەم ساڵ هیچ ناترسم بە ساڵەکانی تر زۆر ترساوم ئەم ساڵ دەرەجەم پێویست نەبووە نەترساوم زۆر ئاسایی بوو. زۆر ئاسایی بوو؟ بەڵێ. چەند چەند هێنا مەسەن بە چەند ڕۆژ چیتە با بڵێین قۆناغی ئەخیری ئیمتحانەوە؟ دەرەجەکانم باش بوون نزماکەی 65. بۆ نمونە بۆ ئایندە تۆ لە چەنی خۆت؟ پێنج. بۆ ئایندە تێ چ دەرەجەیەک بێنی کە بچیتە چ کولەیەکەوە؟ دەرەجەیەکی باش زۆرم حەز لە بایۆلۆجیە زۆریش هەوڵی بۆ ئیشەڵا. باشە هەنێ تەلەبەیە مەسن لەوانەیە ئەو لە ڕەفیقەکانتان بیستبێت ئەڵێ ئێمە بە هەقی خۆمان داغڵ نەکراوین مەسن مامۆستا غەدری لێ کردوین تا چەندێک ئەم شتە ڕاستە؟ وەڵایی ڕاستە لەبەرئەوەی کە زۆرمان بینیوە. ئێستا بۆ نمونە من خۆم پار بۆ سێ دەرەجە گەڕاومەتەوە سێ دەرەجەی مامۆستایەک یارمەتی بە بۆ هەمان شێوەی من هەمان دەرەجەی هەبوو ئێستا و لە قۆناغێکی ترە هەست کرد بۆ غەدریەکە ئەکرێ لە بینی تەلەبەکانە بەڵێ ڕفاقەتیان هەیە لە بینی مامۆستاکە چی هەیە لەگەڵ مامۆستای زۆر تێکەڵ ئەبێ قسە زیاتر ئەکا داوەتی ماڵەوەیەکە تەلەبەکە نا داوەتیش نا بەڵام قسەکردن زۆر دەورە بینە هاتوچۆ ئیدارە زۆر ئەکەن بە کوردێکی خۆمان ماستاو ماستاوەکەن باشە باشە ئەی تۆ بۆ چیەکەنی تۆ ڕاست ئەم شتە وەڵا ڕاستە ئەو شتە بە تەئکید لە زۆربەی مەکتەبەکانا بینرێکە مەسەلەن هەیە بۆ دوو دەرەجە و سێ دەرەجە مێنێت و مامۆستاکە جیاوازیەکە بەڵام هەموو مامۆستاکانی جوان نین مامۆستا هەیە وەکو هەموو تەلبەکان وەکو یەک سەیرەکە بەڵام مامۆستای تر هەیە جیاوازیەکە ڕفیقەکەتان سعیەکە لەولاوە بەڵێ باشە. پرسیارێک ئەمە بینی خۆمانە و لە کامێرەکەشا دەرناکە ئێستا کامێرەکە ئاوا لێ یەکەم تاوان بامیان وە وتووە بەس دەرەکەێت قەت محاولی خەشک کردووە بڵین قۆپی کە خۆیان پێڵێن قۆپی ناوێرم قۆپی بکەم یەکسەر پێمە دیارە وەڵای دەموچای تۆ ڕاستەکەی وا دیارە ئەرەڵا یەکسەر پێمە دیارە زۆرە ترسم قەت قۆپیم نەکردووە تەلەبە ئەوە نییە زۆر جار خۆی خۆی کەشفەکە لە لە کاتی قۆپی کردنەوە نیە ئەوە ناترسێت ئەروەڵا زۆر زۆر ئەشڵەژەی کە قۆپیەکە من خۆم زۆر زۆر ئەشڵەژەم کە نەک بە یەکێکیش بڵێم ئەشڵەژەم نە قۆپی خۆم قەت دیش نەو کردووە قەت ناوێرم وەڵایی جارێکیان لە ئینشایەکا کردم. ئینشا؟ بەڵێ. ئینشاکەو نووسی بۆ؟ نەوەڵا ئینشاکە لەسەر هین چاوم کردبوو هەر دام نابوو ئیتر نووسیمەوە. وەکو خۆی نووسیتەوە؟ وەکو خۆی نووسیمەوە. کەس مامۆستاش نەیگرتی؟ نەوەڵا. چەند هێنا لە ئینشاکەیا؟ وەڵایی نۆ بوو وابزانم. نۆ لە دە؟ بەڵێ. وەڵا باشی هێناوە. هەستەکە ئارەقی ناوچەوانە ئەو دەرەجەیە؟ ئارە وەڵا. ئارەقی ناوچەوان بوو؟ بابە ژیان خۆت من ئەوەنە ئارەقم کردەوە تاکو مامۆستا نەمگرێت ئارەقی ناوچەوانە. زۆر ئەترسای لە کاتی ئیمتحانەکە؟ بەڵێ. کە بووگرێت؟ ئارە وەڵا. چۆنی دەرێنا بۆ خاتری خوا؟ وەڵایی بڵێم چۆن دەرمێنە. ئا بەدزیەوە خستووتە ناو گیرفانتەوە چی؟ وەڵایی خستبوومە ناو گیرفانەوە دەرم کرد و زۆر بە ئاسانی. وەڵا ئەمڕۆ هەمووتان کەشف بوون لە بەرنامەیە دەست خۆش بێت. دەست خۆش بێت. چۆن ئەیدۆزین یەکەم جار ئێکسێک یەکسانەکەین بە سڵین دوو ئێکس زائیدی سێ وای بچووکتر و گەورەتر یەکسان لە شەش تۆ بە چەند ڕێگەیەک ئەتوانێت توانێت هەر لێران داریکەی بەڵام باشترین شێوە لە جیاتی ئەو ئێکسە سفر دانێ بڵێ دوو زەڕبی سفر یەکسانە بە سێ وای گەورەتر یەکسان لە شەش. کەی ئەیکەی بە فەتحەکەی دۆزیتەوە فەتحەی ئێکس ئەی بەچی وتمان توانی لەسەرە یەتە پێشەوە بێ بە ئێکس دوو یەکی لێ بڕوا هەرەکاتەوە یەکس ناینوسینەوە ئەمەش ئەبێ بە سفر ئەوە داتاشراوەکەیەتی جی داتاشراوەکە چۆن دۆزینەوە باشە تا چەنێک هەست بە قەلەقیەکەن ترسەکەن؟ وەڵای تا تا ڕادەیە زۆر بە تایبەتی بیرکاری. ئەو بۆ هەمووی لە بیرکاریە ترسێت؟ وەڵای زیاتر ئێمە وێژەین دەرسەکانمان تر بۆ عیلمی باش. شەش ئەوانەش مەسەن عیلمیەکانیش تۆزێ لە بیرکاریە ترسن هەر. بەخوا بیرکارەکە حسابەکەی بەلە تۆزێ بیرکردنەوەی باشە هەنە تەلەبە هەیە لە شەشان باشە داخڵ نەکراون ئەڵێ ئێمە مامۆستاکەمان غەدریان لێکردوین ئەبایە بە هەقی خۆمان بڕۆشتینە یان ئەڵێن بۆ یاسایەک دروست نەبووە هەمومان بە گشتی بچینە ئیمتحانەوە و ئەگەر دەرنەچوین ئەوە ئیتر ئێمە تەلەبێکی با بڵێین خراپین یان مەسەن تەلەبێکی تەمەڵین یان سەعیمان نەکردووە یعنی بەس ئەڵێ حەق وایە هەمومان داغڵ کراینایە بۆ شەش لە امتحانی شەش تۆ سەقی مەسەن ئەم قسەی ڕاستە تەلەبە ئەڵێ غەدرم لێ کراوە وەڵای غەدرکردن ئاخر غەدرکردن تۆ کە سەعی نەکەی لەو شتە تێنەگەی ئێستا بڵێن بیرکاری ئێمە یاسایانەیە تێنەگەشتوین کام یاسایە زۆر قورسە لە هینا لە بیرکاریە من بیرمە وسا لە سنفی سێ بیردۆز و سەلماندن و شتەکان هەبوو ماوانە ئەرە وەڵا ئێستا زۆر ماوە خەتەر بوو قورسە وەڵا ئێستا ئێمە خۆمان من بە تایبەتی خۆم ئەم امتحانە زۆر زۆر مەشغوڵی کردو بیسەلمێنە نازام بۆ نمونە ئەلف یەکسانە بە با شتێکی وایە وانە ئەخ کاکە بۆ بیسەلمێنم شتێکی زۆر زۆر باشە کە بە زمانێکی ترە ئێستا ئەمە ئەمە ئێمە داتاشراوەکان بەشی ئاخیرە ئەوەی وەڵای حەو یاسایە زۆر ناخۆش یاسای زۆر سەعی تیاگرێ وەڵای سەعی تیاکەین بەس بەخوا کەم تێکەین هیچ تێگەشتنەکان وانی ئێستا تۆ سەعی بەمانەکەی وانە نەوەڵا ئەو برادەر تۆی سەعیەکە بەمانەکەی بۆ سەعی چەند سەعات سەعیەکەی وەڵایی نزیکی دوو سەعات ئەو ناوە. ئەڵێن دوو سەعات بۆ؟ وەڵایی درەنگ ئەچێتە مێشکمەوە. درەنگ ئەچێتە مێشکتەوە؟ ئەرێ وەڵا بەس لەم ناوە ئەوە نزیکی نیو سەعات سەعیەکەم باش بووە. یانی لەبەر جەوی ئێرە تۆزێ باشترەکە بەڵام تۆ ئەڵێیت بە درەنگ ئەچێتە مێشکمەوە کەچی دوو سەعاتیش سەعی بۆ ئەکەی؟ وەڵایی ئیتر بڵێم چی؟ لە چیا سەعیەکەی هاتی لە چیا سەعی؟ زانست. لە چەنی تۆ؟ من لە پۆلی دوو مامەتەوە. دوو متەوەستە؟ بەڵێ. بۆچی مایتەوە؟ وەڵی بەهۆنەی مالی خۆمەوە بوو سەعیم ناکرد زۆر ئەچوم بەم لاولایەوە. ئێستا ترسی ئەوەت هەیە بمێنیتەوە کاتی امتحاناتە؟ بەڵێ زۆر ترس هەیە. بۆ ئەوەنە قورسە مەسەن ئەمە کە لەبەر نەکرێ چەند لاپەڕەیە ئەمە؟ وەڵی نزیکی 50 لاپەڕەیەکە. وەڵی من خۆم خوێندکار بووم ئەزانم سەعی کردن مەسەن تۆزێ ناخۆشە ئەوانە بەڵام بۆ نموونەوە نییە ئەگەر تۆ ئەو کتێبە یان ئەو دەرسە خۆش بێت ڕەنگە زووتر بچێتە مێشکتەوە یانی خۆشەویستیەک دروستکەی لە بینی خۆت و کتێبەکەیە. من هەنێ یعنی بەو شێوەی کە تۆ باسەکەی خۆشەویستی هەیە لە دەرسەکان بەخوا خۆشێ بەرگەکەی لێگرتەوە لە ڕقا هەر والله ئەمە کە ئەیەم پێمان کتێبی پارە خۆ مەنهەجی ئێستا ئاواییە کتێبی پار تێنێ ئیتر خۆ تۆ چی لێەکەی دوایش ئەڵێن ئەگە کۆن بێ ئەبێ شتێکی تری لەکە یان بچی کتێبی تازە بێنیتەوە. ئەو قسانە. باشە بەینی خۆمان بێت با کەس نەزانێ باشە ئاستا کامێرەکەش ئاوا لێکەم قۆپی ئەکەیت؟ قۆپی نەبەخوا بەس قەت یعنی مەسەلەن کردوومە بەس زۆر زۆر کەم. تەلەبە هەیە زۆر سەعی ئەکا بەس بەداخەوە تێناگا یا کە ئەچێتە سەر ئیمتیحان پرسیارەکانی لێ تێک زۆر جار ڕاست دەکەی تەلەبەی مەسەن زۆر سەعی ئەکا کەچی داماوەڵێ ناچێتە مێشکمەوە سات تەلەبەکەی ناچێتە مێشکمەوە من. وەڵا ئیلا شێوازی سەعیکردن زۆر دەورە بینێ و گۆڕانی مامۆستاش جاری وایە لە ساڵێکا تۆ چەند مامۆستایەک دەرسە پێڵێ مامۆستاکان ئەگۆڕێ و هەریەکە و بە شێوازێکی خۆی تێگا ئەوای لێکاکە زۆر باش تێناگا. پێنج دەقەیە لە سەعیتان نەکەین سەعی لە چیاکەین وەڵا بیرکاری براگیان بۆ یاڵێتەوە وەڵا بۆ یاڵێم و بێ توانای تر پێی تێگەشتنی خۆم و ئەوەی کە تێگەشتم لە مەکتەب تۆ مەسن زیاتر معلومات زیاتر وەڵاهی خۆم لە ئێمە وەکو خوێندکارانی بواری وێژەیی هیچ شارەزایەکمان یانی هەموومان بەعام کەمتر لە بواری بیرکار شارەزاین لە پێنجم زیاتر لە بواری بۆنە بواری جوگرافیا بواری بوارە یانی باڵین بوارە کۆمەڵاتەکانەوەی کە کۆمەڵگە پێویست پێێتی زیاتر بۆنە بواری ئابووری بواری مێژووی بواری جوگرافی. ئەم مۆبایلە کە ئێستا بۆ تا چەندە مەشغوڵتەکە بۆ سەعی کردن؟ بەڕای من هیچ مەشغوڵکردنێکی تیا نیە هەر کەسێک ئەو وەسیلانەی کەوا هەیە لە بواری تەکنەلۆژیایە من حەز ناکەم مەشغوڵی کات. تەلەبە هەیە هەر ناچێت بەلای سەعیەکەی ئەچێ 24 سەعاتە لە خەتە. من خوێندکارێک باشە چوار پێنج نامی نار بۆ بڵین بۆ ئەو page ی کە ئینەکەی ئەڵێ تکایە داواتان لێکەم لەسەر امتحانات بەرنامەیە بکەن مان باشە بەسەر چاو زۆر نامی ناوتم کاکە دەبڕۆ سایەکەو کە بۆ قوربانەوە نیکە. بەڵێ ئێستا ینی تەلەبە زیاتر بەهۆی موبایل و فەیسبوک و ئەم شتانە زۆربەی دەرەجە ناهێنێ زۆر بەکەمی دەرەجە کاریگەری هەبووانێ گەری زۆر زۆر هەیە. کاتی زۆر زۆر لێ ئەبا یانی ئەو کاتەی ئەی بە فەیسبوک بێی بە دەرسەکە و لەوانەیە زۆر زۆر باشتر بێ. بانکە ناوەندیەکان ئەڵێ لە چ ساڵێکا دامەزراوە؟ لە ئینگلتەرا لە ساڵی 1844 دا دامەزراوە. ئەم جوملەیە مەسەن ئەم ڕستەیە چۆن لە بەرەکەی مەسەن بۆی ئەوە نییە ئەڵێن چاپ بێ لە مێشکا یان تەبع بێ لە مێشکا. بەڵێ وەڵا بانکە ناوەندیەکان ئەو خۆی پێناسەیەکی هەیە بۆ بانکەکانی ناوەندیە بەس ساڵی دامەزراندەکەی ساڵەکان زۆر گرنگ نییە ئەو پەڕەکەی هەر بۆ بۆشایی ئەم شتانە بێتوانێ. مەسەن تەلەبە زۆر جار بۆ نمونە ئەمە پێناسەکەی نیە بانکی ناوەندی ئەو بانکەیە کە بە لوتکەی سیستەمی بانکی دادەنرێت مەسەن ئاوای خوێنێتەوە بانکی ناوەندی و لوتکەیە کە بە بە لوتکەی سیستەمێکی بانکی بانکی دادەنرێت مەسەن دوو سێ جار ئەم شتە خوێنێتەوە بۆی تەبع بێ لە مێشکی وانیە؟ بەڵێ لەبەر ئەکرێت. تۆ ئەو شتانە ئەکەی؟ ئەبێ لەبەری کەی ئەرە وەڵا ئیتر ئەمە تا چەندێک لە ئیمتیحانە ترسیت؟ وەڵا ئیتر ئیمتیحانات خۆی ترسی نییە ئیمتیحانات ئەگەر تۆ سایەکی باش بکەیت و ڕێزە ژوورەوە ترسی نایە ئیمتیحان. سەعیە لە چی ئەکەن؟ عەرەبی. عەرەبی شەش؟ نەوەڵا چوار. چوار باشە سەگام ئیمتیحاناتە دەرسی کێ سەعی بە کێکە؟ وەڵا بڵێ من بەوانێکم. بۆمان تەمەڵن. وەڵا باشن یەک شتە ئەو دەستایان بەس بڵێ من باشتر تێگەشتم لە عەرەبیا باش. یاخوار باش بیت. ئێسانێ تەلەبەیە مەسەلەن خۆی ئاماداکا بۆ کاتی امتحان باشە بە تایبەتی ئەوانی لە شەشان باشە ئەیانێ بە شتێ بگەن لەوانەیە مستەقبلن نەگەن ئەڵێن غەدرمان لێکراوە تۆ هۆکەی گەڕێنیتەوە بۆچی وەڵای هۆکەی گەڕن وانین مەسەلەن خۆیان سەعی ناکەن دەرەجەیان بۆ نایەت تێگەی دەرەجەیان بۆ نایە مەسەلەن شلۆ بەدڵی خۆیان ئەو شوێنە وەریان ناگرێ کە بۆیان یەتەوە لەوانەیە تر عسا بگرێ من ئەو شوێنە وەرم نەگرتوو باشە پرسیارێک لە تۆ ئەکەم ئێستا ئەم کە با بڵین یارمەتی تایە بۆ با بڵین دەرسی عەربی وانەی عەربی ئەگەر شتەکان بباشی تۆ وەری نەگرتووە نایتر خۆ ئینسانە لە جاری وایە قەلاقەوانە هەوڵی قۆپیکردنیت لەوانەیە زۆر بە زۆر شێوە وەڕقە دەست ئەنوا شێوەی قۆپی هەم کە وتی or to take arms against a sea بۆ وتی دەریایەکی چی؟ ئەڵێ ئایا شەرەفمەندێتی گیان لەوەیە کە بەرگەی تیر و تانی هین ئەڵێ ئەمە ئەڵێ ئەمە پرسیاری ئینسانە کە هەیت یان نیت ئەمە پرسیارێکی جەوهەریانی هەر ئەوە نیە کە هەندێک ئەڵێ. ئەنێ ئینسان وجودی هەیە؟ ئەگەی بە فەتحەکەی دۆزیتەوە فەتحی x بەچی وتمان توانی لەسرە یەتە پێشەوە بە x دوو یەکی لێ بڕوا هەرکاتەوە x ناینوسینەوە ئەمە ژەوێ بە سفر ئەوە داتاشراوەکەی جی داتاشراوەکە چۆن دۆزینەوە. ئەم دیمەنە چەند جوانە هەموو هاوڕەکان هەموو خوێندکارەکان و فێرخوازەکان هاوکاری یەکتریەکەن بۆ کاتی تاقیکردنەوە ئێستا خەریکی سەعیکردنن ئێمە دوعایەکیان بۆ کەین ئێوەش لە ماڵەکانی خۆتان ئەو دوعایان بۆ بکەن ئەڵین خوایە هەموان دەربچن و لە تاقیکردنەوەکانە نمرێکی باش بێنن و سبینی ئایندەیەکی گەشیان هەبێت بتوانن کۆلیژێکی باش ئەمانە وەرگێت و لە دوای کۆلیژەوە بتوان بەو ئاواتانە بگەن کە خۆیانیانەوێت دامەزرێن لە لەو شوێنانەی کە خۆیانەوێت ئەگەر دامەزراندن هەبێت و هاوکاریان بکرێت هیوادارین ئەو شتانەی کەوتمان و دوعای کەوتمان هەمووتان لە ماڵەکانتانە بڵێن ئامین منیش بەخواتان ئەسپێرم ئەتان بینمەوە ئینجا خواحافیز.